ئەم کاتەتان باش. لە چەند هەفتەی ڕابردوودا پەیوەندییەکانی نێوان بەغدا و هەرێم گرژی و ئاڵۆزی زۆری بەخۆوە بینی. ئەگەر بەشێک لەو گرژی و ئاڵۆزییانە هۆکارەکەی پابەندنەبوونی بەغدا بووبێت بە هەندێک لە مافەکانی کوردەوە، ئەوا بەشێکی تری کە دەتوانین بڵێین زۆرینەی هۆکارەکەیە، پەیوەستە بە دۆسیەی تارق هاشمی، جێگری سەرۆک کۆماری عێراق و گرێبەستە نەوتییەکانی نێوان کۆمپانیا جیهانییەکان و هەرێمی کوردستان. لیستی هاوپەیمانی کوردستان لە پەرلەمانی عێراق کە بەشداری لە بەشدارە لە حکوومەتی عێراقدا و سەرۆکایەتی یەکێک لە لیژنە هەرە هەستیار و گرنگەکانی پەرلەمانی عێراقی بەدەستەوەیە، ڕۆڵی چی بووە لە خاوکردنەوەی ئەم گرژی و ئاڵۆزیانەدا؟ بۆچی بەردەوام هاوپەیمانی کوردستان لە بەغدا لە ڕووی ئەداوە دەکەوێتە بەر ڕەخنە؟ گرنگترین یاسایەک یان پڕۆژەیاسایەک کە لە پەرلەماندا بەسەر هاوپەیمانی کوردستاندا تێپەڕیبێت تا ئێستا چییە؟ لەم دیدارەدا لەگەڵ دکتۆر فوئاد مەعسوم، سەرۆکی هاوپەیمانی کوردستان لە پەرلەمانی عێراق، هەوڵ دەدەین باس لە ئەدای کورد لە بەغدا بکەین. دەمانەوێت نیگا بخەینە سەر کێشە و ئاڵۆزییەکانی ئێستای نێوان هەرێم و بەغدا. لەم دیدارەدا هەوڵ دەدەین ئاڕاستە جیاوازەکانی سیاسەتی کورد لە بەغدا شرۆڤە بکەین و کاریگەری کورد و پێگەی چ لە نێو پەرلەمانی عێراق و چ لە نێو حکوومەتی عێراقدا هەڵسەنگێنین. کاک دکتۆر بەخێربێیت بۆ بەرنامەی چاوپێکەوتن. سپاس بۆ تۆ. دکتۆر لە ماوەی ڕابردووە گرژ و ئاڵۆزییەکی زۆر پەیوەندییەکانی نێوان هەرێم و بەغدای گرتەوە. سەرچاوەی ئەم گرژی و ئاڵۆزیانە لە کوێوەیە؟ ئایا دۆسیەکەی تارق هاشمی بەسە بۆ ئەوەی گرژیی لەو جۆرە لە نێوان هەرێم و بەغدایا دروست بکا؟ خۆی هەندێک ئیختلاف هەیە لە نێوان هەرێم و حکوومەتی بەغدا لەسەر چەند بابەتێک یەکەمیان مەسەلەی نەوت و غاز تا ئێستا ئەو قانونێک قانونێک لەسەر ڕێک نەکەوتوین کە پەیوەندی هەردوولا و مەسەلەی نەوت و غاز جێبەجێ بکات و هەردوولا بۆچوونی جیاجیامان هەیە. ئەوان وا تەماشا دەکەن حکوومەتی بەغدا کە هەرێم بە هیچ شێوەیەک مافی نییە هیچ گرێبەستێک بکا و حکوومەتی هەرێمیش لێکدانەوەی بۆ دەستوور ئەوە بە مافێکی خۆی دەزانێ بە تایبەتی کە مەفروز وابوو قانونەکە دەرچێ قانونەکە دەرنەچوو و کاتی خۆی شتێک ڕێککەوتنێک هەبووە لە نێوان کاک نێچیروان و بەڕێز مالیکی کە گەر تا ئەو مدەیە قانونەکە نەبوو هەر کەس بۆ خۆی ئازادە. دیارە ئەو ڕێککەوتنە نابێتە ئەساسەکی دەستووری، بەڵام ڕێککەوتنە. مادام ڕێککەوتوونە دەبێ لێی بێدەنگ بن هەتاوەکو دەگەنە ئەو ڕۆژەی کە قانونەکە دادەندرێ. ئەوە بابەتێکە. مەسەلا هەندێک کۆمپانیای گەورە هەیە گرێبەستیان هەیە لەگەڵ کوردستان لە بەغدا ئەوانە هاویشتراونەتە سەر لیستی ڕەش لە شوێنەکانی کەی عێراق هیچ ڕێککەوتنێکیان لەگەڵ ناکرێ. ئەوە خاڵێکی گرنگە لە خیلافاتەکان. دووەم مەسەلەی پێشمەرگە. هەموو ساڵ کە باسی بودجە دێتە پێش مەسەلەی پێشمەرگە دەگوترێ سەرۆکی هەرێم و سەرۆکی ئەنجومەنی وەزیران لە نێوخۆیاندا ڕێک دەکەون بۆ یارمەتیدانی پێشمەرگە. ئەوە هەر دەقێکە و دەنووسرێ بەڵام جێبەجێ ناکرێ. ئەوە دوو خاڵی سەرەکییە لەو خیلافەی کە هەیە لە نێوان هەردوو لادا. دیارە بەو دواییە مەسەلەی تاریق الهاشمی هاتە پێش. تاریق الهاشمی نە لە هەرێم بانگهێشت کراوە، نە داوای کردووە بێتە هەرێم و بڵێن فەرموو وەرە، یەکسەر هات لە فڕۆکە دابەزی و مێوانی ئازیزی هەرێم. دیارە کە هات وەکو جێگری سەرۆکی سەرکۆمار هات. بەڵام کە شتەکان دوای ئەوە بڵاو کرایەوە کە ئەویش یەکێکە لەوانەی ئیتیهام کراوە بە بەشداری لەو چالاکیانەی کە حیمایەکانی کردویانە هەمووی بە ئاگاداری ئەو بووە. ئێ ئەوە مەسەلەیەکی گرنگە چۆن کەسەک لەو پۆستە بەرزەدا بێ جێگری سەرکۆمار بێ و واش بزانێ بە ناحەق جێگرە دەنا دەیویست ببێ بە سەرکۆمار. لە لایەکی کەشەوە پیلان دادەنێ بۆ کوشتنی خەڵک، ئەوە بەڕاستی شتێکی گەورەیە. دکتۆر ببورە یانی ئەو تۆمەتانەی کە ئێستا ئاڕاستەی ئەوجا ئێستا دێمە پاکەڵ سەری. هاشمی دەکرێت دێمە دێمە بەڵێ. سەری. ئەوە تۆهمەتەیە. بەڵام دیارە هاشمیش و ئەوانەی کە لەگەڵی لەناو فراکسیۆنەکەدان هەموو دیفاعی لێ دەکەن دەڵێن بەو جۆرە نییە. لێرە داوا کرا کە هاشمی بچێتە بەردەم دادگا بۆ ئەوەی ئیفادەی خۆی بدا. هاشمی نەچوو. داوای کرد لە کەرکوک، دیارە دادگای بەرز باڵاش لەسەر کەرکوک موافق نەبوو. ئەوە هەمووی مومکین بوو ڕووبدات و هیچ کێشەیەکی لێ دروست نەبێ. بەڵام نەخێر وردە وردە وەهای لێ هات لە ویجدانی زۆرینە هەرە زۆرینەی خەڵکی شیعە تاریق هاشمی بە تاوانبار داندرا بێ ئەوەی تاقیقی لەگەر بکرێ و بزاندرێت چییە و لە ویجدانی هەرە زۆرینەی خەڵکی سوننە بێ ئەوەی چاوەنوارکەن تحقیقەکە بە چ دەگا بە بێگوناهیان زانی و وەکو تەشقەڵەیەکە پێی دەکرێ ئیتر لێرەدا هەرێم بەڕاستی لە وەزعێکدا بوو نازانێت چ بڕیارێک بدا ئەگەر دێ بڕیار دەدا بە تەسلیمکردنی تاریق هاشمی بۆ حکوومەتی بەغدا، ئەوە مەعنای ئەوەیە پێکهاتەیەکی گەورە لە عێراق هەڵوێستی بە تەواوەتی دەگۆڕێ بەرامبەر بە کورد. شتێکی کەش هەیە لە نەریتی ئێمە لە وڵاتی ئێمە لە هەموو عێراق و لە زۆر وڵاتی کەش کەسێک کە بوو بە دەخیل هات خۆی هاویشتە ماڵت ئەتوو هەست دەکەی پابەندی ئیلتیزامێکت تازە پەیا کرد هەوڵ دەدەی چارەسەری کێشەکەی بکەی جا بۆیە کە ئەو هات بەڕێز کاک مەسعود بارزانی لەو ڕوانگەوە تەماشای کرد کە دەبێ هەوڵدا چارەسەری کێشەکە بکرێت بەڵام لەلایەکی کەشەوە کە تەماشا دەکەی ئەوە بڕیارێکە لە دادگا دەرچووە نابێ بەرامبەر بە بڕیاری دادگا هیچ کەم و کوڕیەک هەبێ چونکە دادگا دەسەڵاتێکە سەربەخۆیە کەس نابێت دەست باوێتە ناو ئەو دەسەڵاتەیە جا لێرەدا لە بینی لایەنە قانونیەکەی لەگەل لایەنە کۆمەڵایەتیەکەی نەک هەر سیاسیەکەی لایەنەکی سیاسی و کۆمەڵاتی هەیە ئەو کێشەیە دروست بوو کە دروست بوو هەندێک لە ئەندامانی پەرلەمان پەلاماری ئەولا و ئەولایان دا. هەر لە سەرەتاوە هێرش کرایە سەر بەڕێز سەرکۆمار، هەندێک لە ئەندامانی پەرلەمان. دوای ئەوە کە زەخت کرا داوای لێبوردنی کرد و گوتی مەبەستم ئەوە نەبووە. یانی ئەو دەستپێکە هێرش بردنە دیارە بێگومان حاڵەتێک ئیستیفزاز دروست دەکا وەڵام دەدرێتەوە نەخێر لەسەری ڕۆیشتن ئەوە بوو بەڕێز سەرۆکی هەرێمیش وەڵامی هەندێک شتی دایەوە جگە لەو خلافانەی کە هەیە لە نێوان هەرێم و لە نێوان حکوومەتی بەغدا ئەوەشی هاتە سەر بەڵێ جا بۆیە ئێستا ئەو گرژیەی هەیە دەبێت چارەسەر بکرێ جا بە چ شێوەیەک ئەوە مەوزوعی بەحسە ئایا بە گرژیەکە زیاتر بێ یاخود ممکنە لە ڕێگای گفتوگۆ و دیالۆگەوە ممکنە چارەسەر بکرێ ئەوەیە مەوزوع. بەڵێ دکتۆر لە ڕوانگەی تۆ هەرێمی کوردستان هیچ قازانجێک لەوە ئەکا کە لە ئێسایە لە دژی شیعەی عێراق بوەستێتەوە کە خۆی هاوپەیمانە لەگەڵیا لە حکومەتە؟ بۆ ئەوەی بزانن چوار مانگ دەبێ دەمانەوێت لوجنەیەکی کاتی دروست کەین لە ناو پەرلەمانی بەغدا بە ناوی لوجنەی مادەی 140 کە لوجنەیەکی کاتیە بەردەوام نییە دەورەی پێشوو کاک دکتۆر سەعدی بەرزنجی سەرۆکی ئەو لوجنەیە بوو ئەو جارە کاک محسن سەعدونمان دانا پێشنیاز کرد هەرچەندی هەوڵمان دا لایەنی عێراقی بە هیچ شێوەیەک ڕەزامەندی خۆیان دەرنەبڕی کە یەکێک لە فراکسیۆنی هاوپەیمانی کوردستانی سەرۆکی ئەو لجنەیە بێ بۆ ئێستا ئەو لجنەیە دروست نەبوو ماوەتەوە ئەوان ئەگەر تەماشای هەڵوێستەکانیان بکەین. هەڵوێستەکانیان زۆر توند و تیژە، بەڵام وەکو گوتم مەسەلەکە ئەو نەریتە کۆمەڵایەتیە و ئینسانیە هەیە کە کەسێک ڕووی تێکردی و خۆی هاویشتە ماڵت، ئەمن قەناعەتم وایە ئەگەر هاشمی لە بەغدا خۆی بهاویشتابا ماڵی دکتۆر ئیبراهیم الجەعفەری نەدەچوو یەکسەر تەسلیمی کە هەوڵی دەدا چارەسەرێکی بۆ بدۆزێتەوە. بەڵێ دکتۆر ببوورە بەڵام یعنی ئێمە کاتێک باس لە نەریت و لە با بڵێن ئەخلاقیاتی کوردەواری ئەکەین لە کاتێکایە کە زۆر جارانی ئەم نەریت و ئەخلاقە لەلایەن بۆ نمونە بە تایبەتی سونەی عێراقەوە لە بەرامبەر کورد پێشێل کراوە یعنی ئیسا تۆ خۆت پێت وانییە کە کورد چۆتە شەڕێکەوە کە شەڕی ئەو نییە کە هاوپەیمانێک لە خۆی زویرەکە کەم هاوپەیمانە ڕەنگە لە عێراقیە باشتر کار بۆ ئەوە بکا کە کێشەکانی لەگەل کوردا یەکلا بکاتەوە. خۆی وایە بەڵام چارچی ئەوەیە ئێستا مەسەلە ئێمە با ئەو دیوی مەسەلەکە تەماشا کەین لە لای ئێمە هەندێک کەس هەڵێ کە متهم بێ یا تاوانێکی کردبێ بچێتە بەغدا لەوێ پشتگیری بکرێ دیسا بۆ ئێمە ئەوەش ناخۆشە. بەڵێ دکتۆر لەم کێشەیە لێرەدا ئێمە هیچ قازانجێکمان نەکردیە لە مەسەلەی هاتنی تاریق هاشمی جگە لە زەرەر نەبێ. بەڵێ زەرەرمان کردو. بەڵێ دکتۆر لەم دۆسیەی تاڕق هاشمیە و داڵدەدانی لەلایەن هەرێمی کوردستانەوە یان مانەوەی لە هەرێمی کوردستانە تا چۆن بۆتە مایەی ئەوەی کە شیعە بە جۆرێک لە جۆرەکان گومان لە هەڵوێستی کورد پەیا بکا یان ئەگەر بیخەینە قاڵبێکی ترەوانێ ئەم هەڵوێستە نەبۆتە هۆی ئەوەی کە جیاوازیەک لە هەڵوێستی نێوان هەردوو لایەنە سەرەکیەکەی کوردستانا ببینین باسی ئەوە ئەکرێت یەکێتی زیاتر لە دەولەت القانونەوە نزیکە و پارتی زیاتر لە عێراقیەوە نزیکە. یەکێتی و پارتی ئەگەر هەر یەکە واش تەسەور کەین ئەو لەولا ئەو لەولا لە نێوان هەردوولادا ڕێککەوتنێکی ستراتیجی هەیە. ئەو ڕێککەوتنە ستراتیجیە لە سەرووی هەموو شتێکی ترە. بەڵێ، بەڵام ئەو ڕێککەوتنە بۆ کوردستانە، ببورە، بەڵێ. ئەو ڕێککەوتنە بۆ کوردستانە. لەسەر ئاستی عێراقیش، چونکە ئێمە ئەگەر هاتوو لە کوردستان ڕێک نەکەوتین، ئەوە تەئسیر دەکاتە سەر وەزعمان لە دەرەوەی کوردستانیش. ئەوجا بۆیە ئومێدمان وایە کە لە ڕێگای دیالۆگ بە تایبەتی دوای ئەوەی کە کۆنگرەی سەرانی عەرەب کۆتایی هات ئەو کۆبوونەوانە دەست پێ بکاتەوە کە هەیە لە نێوان فراکسیۆنەکان و ئومێدمان وایە لەوێ بتوانین بگەینە چارەسەرێک بۆ ئەو کێشانەی کە هەیە لە نێوان هەرێم و لە نێوان بەغدا. بەڵێ. و مەسەلەی هاشمی تا ئێستا لە کۆبوونەوەکانی لوجنەی ئامادەکاری کە خۆم ئەندامێکم تیا، مەسەلەی هاشمیان نەهێناوەتە پێش وەکو مەسەلەیەک کە دەبێ هەر یەکە هەڵوێست وەرگرێ و بیر و ڕای خۆی دەربڕێ. باس لەوە دەکەن دەڵێن چارەسەرکردنی مەسەلەی تاریق ئەلهاشمی کەش و هەوایەکی خۆش دروست دەکا بۆ ڕێککەوتن نەک بیکەنە بابەتەکی سەرەکی لە دانیشتنەکاندا. بەڵێ دکتۆر سەرۆکی هەرێمی کوردستان کاک مەسعود بارزانی لە پەیامی ڕۆژی نەورۆزە هێرشێکی تونی کردە سەر مالکی تەنها ئەوە ما کە ناوی نەهێنا بەس لەوە کرا کە سەرۆک کۆماری عێراق لەم لێدوانە لەم پەیامە نیگەران بووە ئەمە تا چۆن ڕاستە؟ وەک ئەمن بزانم ئەو وتارەی بەڕێز کاک مەسعود دەزاندرا بەو شێوەیە قسە دەکا و بەڕێز مام جەلالیش گوتاری خۆی دا ئەو ڕۆژە جا ئێمە وەکو باسم کرد هەوڵی ئەوە دەدرێت کە چارەسەری ئەو کێشەیە بکەین نەک هەر زیاتر تەشەنە بکات و ئەنجامەکەی وای لێ بێ کە نەمانەوێ چاوەنواڕ نەبووبین وەهای لێ بێ دا بۆیە لەو کاتەی کە ئێمە پشتگیری لە سیاسەتی تەواوی بەڕێز کاک مەسعود بارزانی دەکەین بەڵام لە هەمان کاتیشدا کە کێشەیەک دێتە پێش هەوڵ نادەین بچین لایەنەکەی تر و بەرامبەر بوەستین نا هەوڵی ئەوە دەدەین چارەسەری بکەین چارەسەری ئەو کێشەیە بکەین. کەواتە ئێوە لەگەڵ ئەو هێرشە توندانە بوون بۆ سەر مالیکی؟ یەعنی مومکینە پێمان باشتر بوو بە زبانەکی تۆزەک ناسکتر بووبایە. بێگومان ئەوە وابوو، بەڵام کە ئەوەی دا ئێمە هیچ هەڵوێستێکمان نەبووە. بەرامبەر بەو زبانەی کە بەکاری هێناوە جەنابی کاک مەسعود ڕەئیەکی کەمان دابێ بڵێین نەدەبا پێمان ناخۆشە شتی وا هیچ نەبووە بەڵێ. چونکە وەکو گوتم ڕێککەوتنی ستراتیجی نێوان ئێمە ئەو تەنسیقە سیاسیەی کە لە نێوان هەردوولامان هەیە ئەو هاوکاریەی کە لە نێوان هەردوولامان هەیە لە سەرووی هەموو شتێکی ترە. بەڵێ دکتۆر بێدەنگی یەکێتی نیشتمانی کوردستان لە لە هەموو گرژی و ئاڵۆزی و کێشەیە کە لە نێوان سەرۆکی هەرێمی کوردستان و حکوومەتی عێراقا ڕوویە ئەو هەموو ڕەد و بەدەلەی پەرلەمانتارانی دەولەت لە قانون و هەندێک لە پەرلەمانتارانی فراکسیۆنی کوردستانی لەسەر پارتی دیموکراتی کوردستان ئەم بێدەنگی خۆی مانای ئەوە نییە کە یانی جۆرێک لە جیاوازی لە هەڵوێستی ئێوە هەیە لە لە تەنانەت لە بەغداش ڕەنگە یەکێتی بەلایەوە باشتر بێت کە لەگە شیعە بمێنێتەوانێ و پێی وابێ کە هاوپەیمانی نیشتیمانی عێراقی ئەتوانێ مافەکانی کورد دەستەبەر بکا. ئێمە هەموو لامان متفقین کە نابێ شتێکی وا بکەین شیعە دوور کەوێتەوە لێمان لە قازانجی ئێمە نییە. تەنانەت پارتیش ئەو قەناعەتەی هەیە؟ قەناعەتی پارتیشە. و بە هەمان کاتدا بەرژەوەندی ئێمە نییە سونەش لە خۆمان بکەین. جا بۆیە دائیمەن سیاسەتی هاوپەیمانی کوردستانی ئەوەی کە پێیان دەگوت میلی تەرازووە، بەیضە القبان بە عەرەبەکەی کە باسیان دەکرد هەمیشە هەر ئەوە بووە و لە هەموو کۆبوونەوەکاندا زیاتر دەوری دەوری لایەنی کوردی ئەوە بووە کە ناکۆکی لە نێوان لایەنەکان نەمینێ. ئەو موبادەرەی بەڕێز کاک مەسعود کە نێوندرا بە ڕێککەوتننامەی هەولێر یانی لەو ڕوانگەیەوە بوو کە فعلەن دەورەکی زۆر گرنگی هەبوو بۆ کۆبوونەوەی پەرلەمان، هەڵبژاردنی سەرۆکایەتی پەرلەمان، هەڵبژاردنی سەرکۆمار، دانانی ئەو حکوومەتەی کە ئێستا هەیە. ئەوە هەمووی لە ڕێگەی ڕێککەوتننامەی هەولێرەوە بوو. جا بۆیە ڕۆلی کوردی دائیمەن ئەوە بووە کە لەنگەرەکە ڕابگرێ، نە سوننە لە خۆمان بکەین، نە شیعە لە خۆمان بکەین. بەڵام بمانەوێ نەمانەوێ هەندە هەڵوێستەکانی ڕۆژانە کە دەیدینین ئەو برادەرانەی سوننە هەندێکیان هێشتا لە ژێر تەئسیراتی سیاسەتی کۆن ماون، بە گومانن بەرامبەر مەسەلەی کورد. بەڵێ دکتۆر وەکو ئەوەی کە کورد ئێستا هاوپەیمانی هاوپەیمانی نیشتیمانیە هاوپەیمانی نیشتمانی شیعەیە لە بەغا تا چەند ئەو وەرەقە 19 خاڵی کە کورد لە سەروبەندی پێکهێنانی حکوومەتی عێراقا پێشکەشی دەولەت القانونی کرد جێبەجێ کراون؟ دیارە هەندێک لەو خاڵانە ماوە. خاڵی سەرەکی و ستراتیژی تیایە سەبارەت بە مەسەلە لەو مەسەلەی خاڵانەی کە نیشتمانی و هەیە نەتەوەیی. قانونی نەوت و غازە. بەڵێ. چارەسەری مەسەلەی پێشمەرگەیە، ماددەی 140 ە و بۆ ئاگاداریشتان ماددەی 140 لە پەرلەمان چارەسەر دەکرێ نەک لە دەست لە دەست حکوومەتدا نییە، لە دەست حکوومەت هەر ئەوەیە بودجەکەی بۆ دابین بکا، بەڵام ئەوی تر هەمووی دێتەوە پەرلەمان. ئەوانە کۆمەڵێک شتن لەوانە تا ئێستا جێبەجێ نەکراوە. مەسەلە لە مادەکاندا باس لەوە دەکرێ نیزامی ناوخۆی ئەنجومەنی وەزیران و هەرسێ جێگرەکەی سەرەک وەزیرانی بۆ دانراوە ئامادە کراوە بەڵام تا ئێستا ئیشی پێ نەکرایە نیزامی ناوخۆی پەرلەمان ئامادە کراوە بەڵام تا ئێستا لە پەرلەمان ئیشی پێ نەکراوە ماوەتەوە دەنگی لەسەر نەدرایە قانونی نەوت و غاز تا ئێستا ئەوەی کە هەبووە لەسەری ئێمە موافق نەبووینە، ئەوەی ئێمە ویستمان تەقدیمی کەین لایەنەکەی تر لەسەری ڕازی نەبوون، دەبێ ئەو قانونە جێبەجێ بکرێ. یانی ئەو مەسەلە ئەساسیانە هەمووی تا ئێستا ماوەتەوە. جا بۆیە لەبەر ئەوە بەڕێز سەرکۆمار جەنابی مام جەلال ئەو موبادەرەی کرد کە کۆبوونەوەیەکی سەران و نوێنەرانی فراکسیۆنەکان هەموویان بەبێ ئیستیسنا هەموویان کۆببنەوە لەوێ بڕیارێک بدەن ئەوە بوو لوجنەی ئامادەکاری دانرا و لوجنەی ئامادەکاری زۆر شتی پێ سپێردرا دوا کۆبوونەوە کە من خۆم تێدا بوومە لەسەر چەند شتێک ڕێککەوتین هەیکەلیەتی ئەوەی پێی گوتا هەیکەلیەتی ئیش و کارەکان، ئەویش بریتی بوو لە چی؟ لەو لەوەی ڕێککەوتننامەی هەولێر کە ماوەتەوە، لەگەڵ ئەو خاڵانەی کە هاوپەیمانی نیشتمانی پێشکەشی کردووە، لەگەڵ ئەو خاڵانەی لە لایەن عێراقییەوە هاتووە، لەوانە هەمووی ئەو خاڵانە کۆ بکرێنەوە لەژێر سێ ستوونە، ستوونی کێشەکانی دەسەڵاتی تەنفیزی، کێشەکانی دەسەڵاتی تەشریعی، کێشەکانی دەسەڵاتی قەزائی. ئیتر لەسەر ئەوە ڕێککەوتین. ئەوجا بۆ ئەوەی بە وردتر، باشتر ئیشەکە بکرێ، گوترا بە ژمارەیەکی زۆر زەحمەتە ئەو ئیشە، لوجنەیەکی تایبەتی داندرا لەلایەن هاوپەیمانی کوردستانیەوە کاک دکتۆر ڕۆژ، لەلایەن هاوپەیمانی نیشتمانیەوە شێخ خالد ئەلعەتیە، لەلایەنی عێراقیە دکتۆر عەدنان دکتۆر عەدنان الجەنابی ئەو سێیە دانراون و جا ئێستا بۆیە ڕۆژی پێنجشەممەی داهاتوو کۆبوونەوەی لوجنەکەیە و سەرانی فراکسیۆنەکانیشە بۆ ئەوەی لەوێ مەسەلەکان دەست پێ بکرێ و بڕیاری لێ بدرێ. بەڵێ زۆر جار باسی ئەوە کرێت کە کورد دەرفەت لەوە ناهێنێ کە لە کاتی گرفتەکانە فشار بخاتە سەر حکوومەتی عێراق بۆی مافەکانی جێبەجێ بکە ئێستا ئێمە باسی ئەومان کرد کە تا ئێستا ئێوە وەکو هاوپەیمانی کوردستان لەگەڵ هاوپەیمانی نیشتیمانی یان ڕاستتر حکوومەتی عێراق مەسەلەی گاز و نوتی حل نەکردووە مەسەلەی مادەی 140 هەندێک لەو مەسەلانەی تر کە تا ئێستا بە هەڵپەسێراوی ماونەتەوە ئەم کێشەی نێوان عێراقیە و دەولەت القانون دەرفەتی ئەوە نەبوو کە کورد فشار بخاتە سەر مالیکی بۆی ئەو داخوازیانەی خۆی جێبەجێ بکا یان ئەمەوێ بۆمان ڕوون کەیتەوە کە بۆچی کورد دەرفەت لەم کێشانە ناهێنێ تا فشار بکات بۆ جێبەجێکردنی مافەکانی و بەدەستخستنی داواکاریەکانی؟ چونکە نەمانویست لەگەڵ هاوپەیمانی نیشتمانی هەردووکما هەردوولا ببینە یەک بەرە ئیش و کارەکانمان بکەین و لایەنی عێراقیە بکەوێتە ئەولا ئەومان نەویست. بەڵێ سەبارەت بە فشار خستنە سەر هاوپەیمانی نیشتیمانی. فشارەکە هەیە بەڵام تەقریبەن مەسەلەکان هاتە سەر ئەوەی کە ئەو لوجنە ئامادەکاریە دانرا ئیتر لەوێوە چارەسەری بکەین. بەڵێ دکتۆر پێم وابێ بەپێی چ بەپێی وەرەقە 19 خاڵیەکە و چ بەپێی گفتوگۆکانی ئێوە پاشتر لەگەڵ دەولەت القانون یان لەگەڵ هاوپەیمانی نیشتمانی لەسەر وە ڕێککەوتون کە پشت بەو یاسای گاز و نەوتە ببەستن کە لە ساڵی 2007 ئامادە کراوە بەڵام ئەو یاسایە لە ئەنجومەنی وەزیرانە تێپەڕێنرا نێرا بۆ پەرلەمان و هیچیش پشتی بەو یاسایە نەبەستووە بۆ ساڵی 2007 زۆر خاڵی تایە کە جیاوازە لەگەڵ ئەو. خۆی قیمەتەکەی لەوەدا بوو کە لە ئەنجومەنی وەزیران هەمووی لەسەری ڕازی بوون ئەو کاتە تەوافق وەزیرەکانی لەوێ بوو تەوافق سێمین فراکسیۆن بوو یەکەم ئیتیلافی شیعە بوو دووەم کوردستانی بوو سێیەم تەوافق بوو چوارەم عێراقیە بوو ئەوە بوو تەسەلسولەکە هەموو وەزیرەکانیان بە هی ئێمەوە هەموو موافق بن لەسەر ئەو دەقە ئەو پرۆژە قانونیەی کە پێشکەش کرا بۆ پەڕلەمان ناردرا بەڵام لە پەڕلەمان هەر دواخرا هەر دواخرا و پەڕلەمانیش کە هەندە جار شت دوا دەخرێ و نییە لەبەر ئەوە بێ سیاسەتێک هەیە لە دەرەوەی پەڕلەمان ئیشەکان دوا دەخا هەندە جار ناو پەڕلەمان خۆیەتی سەرۆکایەتی پەڕلەمان خۆی دەتوانێ شتێکی بۆ دێ دەتوانێ سەرۆکی پەڕلەمان لە ناو درزێکی دابنێ و دایخات هەنی ئەوە ئەو شتانە زۆرە لەوەدا. بەو دواییە باس لەوە کرا لایەنی خۆمان گوتیان ئەسڵەن ئەوە هەندێک شتی تێدایە لەگەڵ دەستور ناگونجێ ئەمە ڕێی خۆم وابوو ئەوە ئیشی مە نییە بڵێن وەڵا ئەوەی 2007 با لای دەین چونکە لەگەڵ دەستور ڕێک ناکەوێت نە دەیهێنم بۆ ناو پەرلەمان ئەوەی ڕێک ناکەوێ دەستکاری دەکەم و لای دەدەم بەڵام ئەوەشمان نەکرد، هات ئەو قانونەی کە حکوومەت پێشکەشی کرد بەڕاستی ئێمە لەسەری موافق نین و لەلایەنی عێراقیە و هاوپەیمانی کوردستانی پێشنیازی قانونێک کرا هاوپەیمانی نیشتمانی هەمویان لێی کشانەوە تازە ئەویش ئیشی پێ نەکرا ئەوجا بۆیە دەبێ هەوڵ بۆ ئەوە بدەین قانونێک دابنرێ بە تەوافق نەک لایەک بیەوێ بیسەپێنێ بەسەر لایەنەکەی تر، چونکە ئێمە تا ئێستا لەسەر سیاسەتی تەوافوق دەڕۆین، تەوافوق یانی ڕەزامەندی هەموو لایەک. چونکە ئەگەر وا نەبێ نازانی ئەنجامەکەت بە چ دەگا. جا بۆیە ئێمە ڕەنگە وەکو دەنگ زۆر زۆر بە هی ئەولاو ئەولاو کە لەگەڵمانن پشتگیریمان دەکەن ممکنە بگەینە 60 کورسی بەڵام 60 کورسی بەرامبەر 325 هەنی ئەوەی لێ دەرکە لایەنەکەی تر گەلە گەلک زۆرە هەنی قورسایی ئێمە ژمارەی کورسیەکانمان نییە کە گرنگە ئەویش شکەم نییە بەڵام قورساییەکەمان سیاسەتی لایەنی کوردستانیە سیاسەتی هەرێمە قورسایی هەرێم خۆیەتی یەکێتی ڕیزەکانمان ئێستا ئێمە لەوێ ڕەغمی ئەوەی کە بۆچوونی جیاجیامان هەیە لێرە هەندە جار هێرش دەبینە سەر یەک لەگەر ئەو لایەنانەی کە لە معارەزەدان بەڵام لەوێ هەڵوێستمان هەموو یەکە بەرامبەر هەموو ئەو مەسەلانەی کە پەیوەندیان بە کوردستان و بە هەرێم و بە مافی خەڵکی کوردستانەوە هەیە. جا ئەوە زۆر زۆر گرینگە ئەوە ئەو یەکێتی هەڵوێستە هێزێکی زۆر قورساییەکی زۆری داوەتە لایەنی کوردستانی. بەڵێ زۆر باشە دکتۆر سەبارەت بە تێپەڕینی یاسای نەوت و گاز لە لایەن ئەنجومەنی وزیران و هاتنی بۆ پەرلەمانی عێراق کاک خالید شوانی سەرۆکی لیژنەی یاسایی پەرلەمانی عێراق باسی لەوە کرد کە لە کاتی گفتوگۆکردن لەسەر ئەو یاسایە لە ئەنجومەنی وەزیرانە لە وەزیرە کوردەکان تەنها دوانیان ئامادە بوون بەو پێی جەنابە سەرۆکی لیستی هاوپەیمانی کوردستانیت لە پەرلەمانی عێراق کەواتە سەرۆکی نوێنەرەکانی میلەتی کوردی لە باغا منیش وەکو ڕۆژنامەنووسێک کە خۆم بە چاو و دەنگی خەڵک ئەزانم ئەمەوێت لێت بپرسم بۆ تەنسیقێک نییە لە نێوان وەزیرە کوردەکان و ئەندام پەرلەمانەکانە؟ بۆ تا ئێستا ئێوە نەتانتوانیوە هەماهەنگیەکی وا دروست بکەن کە یەک دەنگ و یەک هەڵوێست بن ئاگاتان لە یەک بێ ڕێگە نەدرێ کە یاسایەکی لەم جۆرە کە لە بەرژەوەندی کورددا نییە تێپەڕێ لە ئەنجومەنی وەزیران و بێتە پەرلەمانی عێراقەوە بەڵام حەزەکەم دوایان پشووە کوردە جوابم بێتەوە. بەڕێزان دوای پشوویەکی کورت ئەگەڕێنەوە لاتان.